بینەرانی ئازیز و خۆشەویستی گۆڤار لە هەر کوێکنجان تینسڵاوی ئێمەتان لەبێم کاتتان باش خۆشحاڵین کە دووبارە ئەمڕۆژ لە پرۆگرامێکی نوێدا بە کۆمەڵە بەرگە و بابەتی نیە و بەوێ خۆشەویسەگەینەوە بە هیوان کامولاکتان تەندروست باش بن ڕۆژێکی خۆشتان تێپەڕان بێ و تاوکو کۆتا بینەری پرۆگرامەکەمان بن وەکو هەمیشە لەسەر تایبەتین قسەکەین ئەمڕۆ باز لە ئەزموون و کار و چالاکیەکانی خانمانەکەین هیچی لەو بابەتانی کە ئێستا کە گرنگیەکی زۆری هەیە لای خانمان هەم لە لای پیاوان ئەیش بابەتی سۆشیال میدیا و کاری ئۆنلاینە بە تایبەت کاری ئۆنلاین کە مەبەستمان ئەو پرۆدەکتانەیە کە بۆ خانمان بەسوودە وەکو مایکاپ ئەشیای ناوماڵ لە دەروی وڵاتە هێنرێ بە نرخێکی کەم لێرە ئەفرۆشترێت لە ڕێگەی ئۆنلاینە و لە ڕێگەی سۆشیال میدیا و بە خۆشحاڵی و خانمان لە ماڵەکانی خۆیانە ئەتوانین بڵێن کە ئێستا خاوەنکاری خۆیان ئەمڕۆ لەگەڵ خاتوو لەنیا محەمەد حەسەن قسەکەین کە بەڕێزیان خوێندکارن لە کۆلێژی ئەندازیار و لە هەمان کاتە کاری ئۆنلاین ئەکەن بۆ مایکەپ و بابەتەکانی تری خانمان بە گشتی لەسەر کارەکانی قسەکەین بزانین کە کلیەی تۆنەڕوا زانکۆ تۆنەڕوا وەکارەکانی لە ئۆنلاین و ئەو پرۆدەکتانی کە خانمان داوایەکەن تۆنە خاتوو لەنیا زۆر بەخێر هاتی سەرچاوە سپاس بۆ ئامادەبوونت خۆشحاڵم کە لە نزیکەوتەوە بینی زۆر سپاس دەکەم سەرتا دەستخۆشی بەرنامە جوانەکە لێکەم زۆر زۆر سپاس ئۆم زۆر زۆر بەدڵە کە بابەتی خانمان کە باس بکرێت لەمو پرۆگرامەکە سەرەتا من چۆن دەستم کرد بەم ئیشە وەکو چەم خوێندکاری بەشی ئەندازیاری تەلارسازیم خۆشبیەخا لەوانەیە بزانی کە زانکۆ هەموو زانکۆی قورسی خۆی هەیە بەڵام بەس کە باسی ئەندازیاری ئەکەن لە هەموو بەشەکان قورسیەکە ئەم ماوەی کە بەهۆی ئەوەی کە بەهۆی ئەم ڤایرۆس و ئەمانی کە زیاتر لە ماڵەوە بووین هەموو کەسێک بە تااقەت بوو منیشە لە خۆم ڕۆژێک هاو بەفیرماوتم بۆچی دەست نەکەم بە ئیشێک یعنی خۆت زانی زانکۆ تەواوکردن لە وڵاتە هیچ سیقایکی لەسەر نییە ئایندا ئەمەزری دا نامەزری پێویستەکە تۆ خۆت خۆتێ ئیشم زۆر کردەوە من و لەوانی کە لە هەمووی زیاتر بەدڵم بووە ئەم بابەتی جوانکاریە لەبەرەوەی خۆم حەزم لە بابەتی جوانکاری و مایکەپ و ئەو شتانەیە کە خانمان ئیسفادەی لێکەن زۆر باشە سەرەتا دوومان و نیو لەمەوە پێش دەستم پێکرد وەکو وتم کاتی کارەنتین بوو ئیتر وردەوردا هەوڵم ما ئیشەکە گەورە بکەم ئیشەڵا بابەتەکانت لە کۆیە زیاتر تەنها لەسەر ئیشی مایکاپی خانمان کارەکەی یاخود بابەتی تر هەیە کە لە ڕێگەی ئۆنلاینەوە ئەگەر خانمێک داوات لێ بکا بووی ئەهێنیت لە ئێستا تەنها ئیش لەسەر بابەتی جوانکاری ئەەکەم لەبەرەوەی خۆت ئەزانی ئیشەکە هێشتا تازەیە و ئیشەڵا لە پلانمە ئیشەکەم گەورە بکەم و ئەو بابەتانی کە ئەیهێنم زۆربەی هیوکەیە ئەڵمانیا هەنێکی کە لەو شارانە دەستمەکەی لە ئەمریکاوە بۆمێت هەنێ بابەتی کەش هەیە مەسەن لاانە هیسن بێت بەزیانی ئێمە کەشتێک ئەفرۆشین بە موشتری پێی ئەڵین پێشتر ڕاستمەکەی پیشان ئەین بەڵین ئەم بابەتە هی ئەوێ مەسەن بۆ نمونە هەنێ جیهاز و شت هەیە ئەگەر لە وڵاتی خۆیان بکڕین مەسەن لە ئەڵمانیاە بەریتانیا ئەمانە زۆر زۆر ئەکرێت کویفەکەی زۆر زۆر ئەکرێت بەڵام بەس کاتێک لە وڵاتێکی سین داوای ئەەکەی چەند عادەتێک داوا ئەەکەی دیسکاونتی تەواو بوو ئەەکەن بۆچی لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر نرخەکان جیاوازە هۆکارەکەی بۆ کوێگەڕێتەوە بۆچی بۆنە لە وڵاتی ئەڵمانیا بڕەکەی کەمێک کەمترە بۆچی هۆکارەکەی یەکەم شت پارەکەیانە مەمثلەن لە وڵاتی بەریتانیا پاوانە لە ئەڵمانیا یۆرۆە ئەوە زۆر زۆر تەسیری هەیە و نرخی ناردنەوەی پۆست لە وڵاتێک بۆ وڵاتێککە جیاوازە گرانترێکە تەنها ئەوەیە زۆر باشە تۆ وەکو خانمێک ئەم کۆنتاکتە چۆن دروستەکەی لە بینی وڵاتەکانە ئایا کەسی نزیکت لە وڵاتەکان هەیە یاخۆت پەیوەندی و لەگەڵ کۆمپانیا گەورەکانی ئەوێ هەیە و ئۆردەرەکەی تو دواتر بۆ تەنێرن هەنێشت ئەوەیە کە پەیوەندیمان لەگەڵ کۆمپانیەکان خوان هەیە بۆ نمونە لەگەڵ کۆمپانیا کۆنتاکتەکەی وەکالەتە ئێنێ بۆ نمونە ڤیتامینی قژەکە ئیVPRS ئەوانە بە وەکالەتە و یاخۆت لە وەکیلی ئێرە ئەیان کڕیتەوە دووەم شت ئەبێ کەسی نزیکی خۆت بێ یاخود کەسێک بێ کە زۆر سیقەی تەواوت پێ بێ چونکە ئەگەر خۆت نزانی سارەکان چۆنە لە بازارەکانە ڕێژێکی زۆر زۆری ئەخەنە سەر پارەکەی زۆر زیاتر ئەبێت ئەگەر یەکێک نەناسی تو سیقەی تەواوتی پێێنە بێ تو چی نزیکت لەوێ هەیە؟ وەڵا خسمتم زۆرە زۆر باشە ئەمڕۆ کۆمەڵی پرۆجێکتی بۆ هێناین کە لێرە ئامادە پێم خۆشە باز لە هەری کێکام بکەین باز لە سوودەکەی بکەین و ئەگەر بشتوانی و زانیاریکت هەبێت لەسەری بزانی موادەکەی لە چی پێک هاتووە بۆ نمونە زۆر باشە یەکەم شت باسی ئەم ئۆردینەری ئەەکەم کە ئەمان هی ڤیتامین سیەکێتی و لە ئێستا خەڵک زۆر زۆر ڕووی تێکردە لە مارکەی زە ئۆردینەریە ئەمان لە گلوکۆسایت و ڤیتامین سی دروستکراوە
ئیسفادەکانی چییە؟ ئەمە ئیسفادەکانی بۆ تونکردنەوەی پێستا بۆ ڕوونکردنەوەی پێستا و هەروەها بۆ ڕێقە ئایا بەدەم و چاود و هەروەها بۆ یەکڕەنکردنی پێستا ئەمانە لەوانەیە لە وڵاتی خۆیان هەرزان بێت بەڵام هەتا ئەیهێنینە ئێرە ئەگەر یەکدانە بکڕیت ڕێژەکەی زۆر زۆر زیاتر ئەبێت مەسەلەن تۆست جاری واسەری ئەکەی لە سایتەکە سارەکەی 8 دۆلارە بەس کاتێکی دەسەر داواکردن و ئەزانن بۆ عێراق ڕێژەکەی بەرز ئەبێتەوە کاتە ئەوەنجی ئەگەر بزانن بۆ عێراق هەروە ئەوەنجی زیاتر ڕێژەکەی بەرزەکەن ئەوە هەیە و هەروەها شتێکی کەشێ ئەگەر ئەمە یەکدانە بکڕیت زۆر زۆر لەسەر ئەکەوێ حەقی پۆست و ئەمان هەموو شتێکی بەڵام بەس کە چەند دانەیەکی زیاتر بکڕیت مەسەلەن سەر و دەدانە سەر و بیزانە زیاتر بیکڕیت ئەوانی دیسکاونت بۆ ئەکەن بۆ نمونە کە ئێوە داواکەن نزیکی چەند ئەهێنن چەند عادەت ئەهێنن بۆ ئەوی کە ئەو بەرگرانەی لەسەرتان کەم بێتەوانێت کە زۆرترین پارەی بخەنە سەر من کایەکەم کە داوایشت ئەکەم هەوڵ ئەم سەر و پەنجا سەر و پەنجا دانە داواکەم لە هەر بابەتێک یاخود ئەگەر بزان بابەتێک پێشووتر هێناوم و ڕەغبەتی زۆر لەسەر سەدانە زۆر باشە خانمان زیاتر ڕەغبەتیان لەسەر چییە ئێستا با بڵێین بە کوردیەکی خۆمان زۆر مۆدی چییە بۆ پێست لە ئێستاە خانمان زۆر تەلەبیان لەسەر سیرۆمە سیرۆمی دەموچاو کرێمی ڕۆژوشە و جەخۆر خۆ دەزانی لەبەرەوەی ئێستا وەرزی گەرمایە مایکەپ زۆر زۆر کەمە نازانم هۆکارەکەی چییە بەڵام هۆکارەکەی ئەو بێت کە هاوینە یاخود ئێستا تێگەیشتوون کە مایکەپ زیانی هەیە بۆ پێست دەموچاو هیلاگ ئەکات هەوڵ ئەیان خانمان ئێستا لە ئێستاە دوورکەونەوە زیاتر لە مایکەپ زۆر باشە ئەوە ئۆردینەرەکە ئەتوانین یەک پرسیاری ترم هەیە من عفو ئەتوانین لە پێش مایکەپەوە ئەو بەکار بهێنرێ وەکو سیرۆمێکی شێدارکەرە بۆ پێست نا لەبەرەوەی سیرۆمیکەمان هەیە بۆ شێدارکەرەوە ئەمە وەکو تەقریبان ڕۆڵی کرێمی ڕۆژوشە و ئەبینێت کاتە کێشەی نیەگە هەر کاتێک بەدەم چاوتەوە بێ نا هیچ کێشەی نیە بەس ئەڵێ هەر کاتێک کە بەکار هێنا هەرچ کرێمێ بێ هەر شتێک بێت مەچۆرە بەرخۆر پێەوەی چکە لەوانێ ئەو پێکاتی کەتیایەتی پەیوەندیەک دروست بکات لە بینی دەموچاوت و خۆرەکەیا لە تیشکی خۆرەکە بۆیە ئەڵێ هەر شتێک کە بەکارە هێنا هەوڵ بە مەچۆرە بەرخۆر پێەوەی زۆر باشە باباسی ڤیتامین سیەکە بکەین بزانین ئەوە چییە ئەو پاکەتەکەوانە ڤیتامین سی یا باڵانسەکەیە کۆلاجینەکە باباسی ئەو بکەین بزانین کە موادەکەی لە چی پێکاتەوە و بۆچی بەکارێت پێکاتی سەرەکی ئەمار کۆلاجینە باشە ئەمە خانمان زۆر زۆر ئێستا بەکاری ئەهێنن هەم گۆڵکۆلاجینەکەشی و هەم ڤیتامین سیەکەشی و نرخێشی زۆر زۆر گونجاوە ئێستا پێشووتر بەرز بوو بەڵام بەزیتر خۆ دەزانی کە وردە وردە نرخی شتەکان داوابەزن مەسەن تۆ لە بیدایە تا شتێک ئەکڕێ لەوانەیە مەسەن نرخەکەی زیاتر بێ بەس دوای ماوەی کە دوای شەژمانێک نرخەکەی داوابەزێت ئەمە پێکاتەی سەرەکی کۆلاجینە ئەمە زیاتر بۆ ئەو خانمانە باشە کە تۆزە تەمەنیان لەسەرەوەی مەسەن سەر و 25-26 ئەوانە دەموچاو پێویستی بە کۆلاجین ئەبێت ڕاستە ئەمە زۆر زۆر باشە بۆ ڕوونکردنەوەی ئەتوانین بڵێین لەسایە چەند کۆلاجینە لەسایە 100 کۆلاجینە یاخۆت لە مادەی کەشی تێکاتوە ئەمەشیان وەکو سیرۆم پێشمەکە بەکار نایە من لە هەندێک پێیج بیستوومەکە وەکو پێشمەکە بەکارە هەیە ڕاستەکەی نا ئەمە هی بەیشێک پێشمەکە بەکار نایە لەبەرەوەی ئەم وردە بریسکەی تیا ئەگەر کۆلاجینەکەی کەتیایەتی تۆ کە ئەمە یکەیت ڕەنەکەی پێستەوە دیارە کاتێک ئەمە یکە بەکەیت تێکەچی کەپەکەوە زۆر باشە دەستە خۆش بێ من ئەوم هەیە بەکاری هێنم بەڵام ڕەنگی تیانە هەر کاتێک بەڵێ ڤیتامین سیەکەی کە پێش ئەوە دەموچاوم خاوێنەکەمەوە زیاتر من شەوان بەکاری هێنم هیچ کێشەیشم نیە لەگەڵ ڕاستەکەی هەر شتێک کە بەکاری ئەهێنێت ئەم ئۆردینەریە بێ یا ئەمە بێت یاخود هەر سیرۆمێککە بێت پێشووتر پێویستەکە دەموچاوت بە ئاو بشۆیت دوای ئەوە دەموچاوت جوان و شە بکەیتەوە هیچ سابوونێکی تایبەت بەخۆیان نییە هیچ شتێکیان نیە دەموچاوت و شە بکەیتەوە و ئەم پرۆداکتانە بەکاربهێنیت باشە بابەسەرمانە تێنە پەڕێ ئۆردینەرەکە چۆن و کەی و پێویستە لە چ کاتێکا بەکاربهێنرێت ئۆردینەرەکە بێگومان وتم هەر شتێکە بەکاری هێنیە بێ دوای دەموچاوشتن بێت دەموچاوت ئەشۆیت و وشکی ئەکەیتەوە ئەمە ڕۆژی دووجار بەکاری هێنی شەوان کە ئەچتە ناو جێگاوە و بانیان کە هەڵەستی لە خەو و دوای دەموچاوشتن ئەمەیلی ئەیت و پێویستیش ناکابیشیت خۆی پێستت هەڵی ئەمژێت و پێویست بە شتن ناکا ئەم ئۆردینەرە جۆری زۆر زۆرە لەوانەیە مەسەلەن 50 جۆری هەوێت بەس ئەوەی کە زۆر ڕەغبەتی لەسرە ئەمە ئەم ڤیتامین سیەتی لەگەڵ پیلنگ سۆلوشنەکەی ئۆردینەرە سوورەکە ئۆردینەرە سوورەکە خانمی وها بۆ مەشتی بۆ کردم نووسێتی وەڵای هیچی پێستم نەماوە لە فلانە پێیچ کڕیمە پێیان وتم هەموو ڕۆژێک ئەبێ بە دموچاوتەوە بێت پێشانەوتم هەش بۆ دەدەقا
حتو رمعي هلا من ور اكل اوتم اتيت خاب زحمه رسمه كان باب نركه سير اكم يعني او اوردينال سوره بيلينج سولوشن بس دور بوريايه وبكاري بهني حتى خوش لسري نسرا بون مونا بيتون بكار بيت بون مونا عليك باشرين كات كبكاري اهني ام اوردينال سوره لشوانه لبرو تشيش كي خور برد ناك وناتش تدرو تا 12 ساعات بو 24 كاج متو لجورو اماني تبا ايش عينه شد مشاوت باك اشويت اي لدستت يا خط راس تو خسيرو مكا اي لد مشاوتو بشوي كي بازني بلا اكيتو بد مشاوت امانه هم زور بي لسري نسرا وكنابت نزيكي بازني چاوبيتو لبر اوي چاو زور زو حساسه هني سيروم هيا ك مثلا نابي نسيبيتو ما هني معديت يا زياني هي بو چاو بيكمان اي لد مشاوت بو ماوي هش بو ددقه لو زيا اگر زيا تربي زياني ابي بيكمان وكاس ابي بيكمان زياني ابي بيك تو دقيق فرق نعك بلان بس الله باشرين كات ك بد مشاوت بو هش بو ددقه دو اوا دو هش بو ددقه تا مشاوت بقى كشلتين اشويتو وشكي اكيتوا الله كاتك كتشوشي تدري حول بابو ماي بشار كاجم بوشلوهاش كاجم رنش تدري واگر تشوشي فرض لسرك جخور بكار بهني زور باش دوي بكارناني همو اوردينري اتواني فيتامين سي كاش بكار بهني لغلا اكو شدار كروي ياخذ بيزنيا ام فيتامين سي ياخذ هر فيتامين سي اوردينري سوركو بالانس فيتامين سي كا هيچ كشينيا بلان بس حول با كاتكي ساعتي كان بين بهشتي كبكاري اهني مثلا تدو كريمت هيا ساعتي كي بين لو ما ابو اوي اما حتى تو او ساعه بكاري يعني اما اسعادي خوي استفاده خویو لکر ولی دم چاو راسته انجا کریمی که یا خود سیرومی که بکار بهنی لگال یا زور باشه بابتی منالانش من هست جگلوی که کاملا بابتی تریشه که منالان امرو باس من ل دانی منال خیلی که حساس ترین جگی باشی منال ل تمنه کنه باباسی او درمانی دانه بکن که بزنین که او چون بکاری و با چه تمنه کیشه اما درمانی دانه با همون منالك بكاري تير لسرو شجمان كتواني داني في شوات ياخد سرو صالة نازم بله لمنالك وبو منالك فرقة كاي منالي وازو دانيت اتر زو دايكو باكي دستا كما دانشتن بوشتن ام معجوني دانا جا كلوربوني منالانا و اكاد مثلا تو زاني منال شيريني زور اخوات ناشتاني ساي طرف كي بسريا ام معجوني جا كلوربونا اتانه هم راجع دانی پی پشاتو هیچ کشی هیچ کشی باشه خاطر لنیا لسر همو با بسو پرودکت کنه معلوماتی که زور زورت هی لسری خنوی باشه ته آیا تو خود راجانه سرچ با هم با بته کنه که یک بزنی که بون من ام ویتامین سی سودی چیا ام اردینر سودی چیا خود ام سپرای او معجونی دانی من علان چه سودی کی هی ام سرچانه لکو اوکی معلومات آنها لکو نسرع و لکو عنه نیت بگمان من نخندم لسر بابتی جانکاری نش هیچ دک بلان بس لخواب از یابت زمان کنم باشه اتوانم سرچی تاواتی بکنم و هر شتی کش که خوم زربه اهنم خوم زربه ایم تحقیق کرده تا سرده خوم تحقیق که تو؟ زربه خوم تحقیق کنم و خوم زربه هم بکر اهنم بانمونه ام اردینری ام گل کلاجینه که ویتامین سی اکیتی ام سپرایش دار کره ویا زربش تکان خوم آنه بکر اهنم پیشتر خوم بکر مینا زنیم باشه بو عددی که زرم نهنه لیست ها پس با خواه خانمان زور روشن بیرن یعنی نتوانی مثلا بلی امشتا زور زور باشه خوی اچه سیر چه کاد منش عینش لسایت رسمی خواهن و یا خو لسر پاکتا کن یا خو لسر هر شتی که بید معلوماتی تاور اگرم و روزانه زنیاری بلاو اکمو با خانمان و پیان علم کچون بکاریت دست خوش لهمو بابتی که نفتن حاجوان کاری خانمان لهمو بابتی که تره اورجینال و فیکه ایسر رواج زیادی لکسر کامیان هی و داخل پیش دست پیشی پروگرام بس من کرد هنده لقصه کن اوود که فیکه کنیش زور زور هی و ایسر لشوینه زور بنا بانگ کنیش کاشتی اورجینالشی هی بو ایسر لهمان که تا فیکیش هی و فیکی شکره بله سرم بابتا کم اقصب کن او بابتا بجتی زور زور ضروره لبروی ایسر خانمان وین لی هاتوش تی اورجینال و فیک جانا کنه لبروی ایسر بونمونه اما لسایتی اصلی خوی با 15 دلاره باشه مسجان بو ناردون کچک نوسیتی او من کرم بس 1500 تو خواهد بچه چون بزنم او اصلا کهتی یا عادی کهتی او تو ما رسمی بنری ها خوشتیک رانکانی فرق یعنی هی پیش هموشتیک لارژینالوشتیک پاکت کهتی حجم کهتی بس بونمونه ایسا عملای من با 15000 با چی با 15000 لسایت رسمی خواهن با 15 دولار او کپی هم بودیم حتی رجی که زیادر شد بکرید دیسکاونت بو اکرید بونمونه ایسا من امان که هنا 200 دانم لی هنا دوستان که تقریبا چند اکو لسرم 12 اکو 13 اکویت خیره کش چند اخیت سر هر 3-4 هزاره که باشده که آوه هین
باشتی او بوچی بکاره هنده او سپره؟ ام سپره سال سه هزار زبان اقوان که یعنی همو کس جهانی کم بکاری این سپره ماریویا اما اتوانی بزرش یا بکاری بینی پیش میکبا و دوی میکب اتوانی وکو مستبت فیکسل سپره بکاری بینی راستا؟ یا خود روژانه تو مثلا هسته که دموچاو هیلا که دموچاوت پیوستی بشته که شداری بکاتوا ام سپره بکاری یعنی هر دو سه جار لروجه که هیچ کشی نیه بکاری بینید و ام سپراوش سپراو بید هر شده بید الله که بکاری هنه هر شده که ماد وکو سپراو آبو که بکاری اهنی الله دور بیده ده مچاود نه لنزیک نزیک آبد بدوری دو سه پیش که بینیش معنی لهنده لفیدیو کانه که او دور بکاری هنده زور باشا با بسی ویتامینی قشه کم کن که ایش کشی که تری استی خان مانه روتانه و روشنی هنده لبشی قشه که پی ما به حبک هیلیره او با او باز کن ام حبه هی پرفکتل بله. اما هیچ کسی نیه همون کسی که اتوانه بیه نه تو بیفروشه یعنی شتی که رگ پیدا و لذت بی سایت لکانیشه و افروشت اما ام حباب و قجونی نه کو پیستیش که رگ نی رو تانه وی قجاب و قوت کردنی قجاب لبرای آبی که تانه کتی عادی همون مالتی ویتامینه ویتامین دی ویتامین ای همون مواد باشه کانی تیا مثل اسابونمونا کسی قج رو تانه لکسی که با کسی که آگورت بله. بونمونا زورشت هی که کاریگری لسر قجرتانه و هب بونمون یکم شد به طاقتیا دوم شد قلقیا تکچونی هورمونا راسته امانه همی کاریگری هی لسر قج بونمون نقصی ویتامین من اما کبر خانمی که بفروشم اما یا خود ایوی بیر سکه به جلاتی نکن بله پی علم علم لسی قطو استفاده تاویلی که تاویلی که شکانی خشد اوستید بونمون هیواه مثلا تو درنگتر استفاده لی اکیل من خلال کیچه تو لعنه نقصی ویتامین ها بد حتی اما جگه او ویتامینات او بقیره تو لعنه تو کاتیکی تو لعنه چاقتو پیویز بیم لعنه دکتو پیویز بیم بلام زور بیو خان مانش که الان قشمان زور اروتی تو پشتر پیان الام اگر خلال ویتامینات ها یا خود مثلا بون منشتی که قده ها سامون بون منو خوم قدم ها قشم زور زور اواری الله ما شاء الله هر قشيش جوانا علاج مرق الله خاب زي عبلا بلا راجع كي بارز نبو اترك وسطا وانجا دستم كربو مش تعاني خم ك حزمة مثلا قجم زي عتر بقود بيز ودر دريز بيتا وفرطي نارو تيتا راست هم خانمة بيقمان هواتيو كقجي كي برو نرم وجوان وخاي هبه لأستاع هوكاري ششتك زور زور هوكارا او اي مال مان زور زور كلوريتيا لانه زور بي خانمام زهن او برينو رانكي سبيا راسته. او کلورا زور زور دوری هی با قش با پیست با پیستیش بگمان زور زور راسته. دوری هی پی ما به سپرا دیکت من ما که قصیل سر بکنی او دو کریم او او بدستیش دوری ام شدار کروی دمو چاوا من زورم حزلوش تانه که ویگانن که سروشتین مثلا هیچ ماده که کیمیایی تیانی ها بونمونه استا عمل سان و پیجنجی ماده سروشتی زور باشه اما زور زور باشه خانوان زور یعن حزلوش تانه که ماده سروشتین اما شکی که لوانه که خون بکاری اهنم شدار کرویده موچاوی روژانه شو بید یا روش بید اما اتوانی بکاری بیهنید بوده موچاوید و خوراکی تاوی پیستا یک شدی که بیرم چولا سر اما قصب کم اما لچای سوز درست کرا ام سفرای شدار کرویده کوتم لیستا چای سوز رخبتی که زور زوری لسر مثلا ایسا تیگشتون که چای سوز زور زور باشتر که لچای راش از بخواردنیش زور به اوپیا کاتانی که ایهنین لچای سالز درست کردم بونمونه بله ام ماسک خلوزیا لگل اوی که ماسک خلوز درست کرده لهمان کاتا لچای سالزیش درست کرده ام ماسک راشا با چی باشه اما توانی هفته سه جار بکاری بهنید ای لدمو چاو تو با پاکنوی دمو چاو مثلا لبرتنی کنی لراشا کنی دمو چاو او چوریه که لسر پیس کو باتو اما هفته سه جار اتوانی بکاری بهنی بلد زد باشم دست کن خوش به خاتو لنیا زور زور سپاس بکن خوش حال بین که امرو لنزی که اوتو من بینیم لگل من ابوی چشتی کت ماو که وکو آموشگاری وکو سودی به بخانم اموشگاریم با خانمان اویا که مثلا یک شتیک بده موچای اکیوت شرنی تو همان پرودکت بده موچای توب کرد پیل بروی اتمن لپستی که و پستی که فرق جاوازا بله. فرق اکاد بویا تکشتی ارژینال و فگلی یک جاب کنو هنه مواد های اما کم ایهنین لعنی گران لسر امش بکه
زۆر بکات ئەو کێشانەمان بۆ دروست ئەبێت یاخود سوتفا ئەو مەوادە نەماوە ئێمە ئەچین لە پێجێ کەو ئەهێنین لە وڵاتی کەو ئەهێنین دووجار ئەبێ حەقی پۆست بین طبعاً گران ئەکرێ لەسەر ئێمەش بۆ ئەها تۆزە ئەو کێشانەمان هەیە یا ئەڵەن ئێوە خۆ ئێوە پێجەکەتان ئۆنلاینە ئێوە کرێ لێ نایەن ئێوە ئەمە ناکەن ئێوە ڕاستەکەی من کرێ لێ نایەن بەس ئەزانی حەقی هیلاکیەکەی حەقی هیلاکیەکەی چەند زۆر ئێستان بۆ نمونە من هەردوو پێجەکەم سێ ئادمینی هەیە خۆئان جۆ بەلاژ ئیشە بۆ ناکەن بێگومان ئەبێ لە بەرامبەر ئەوە موچەیەکیان بیتێ بۆ نمونە شەرنی یعنی کە مەسەڵ من کرێ لێ نایەم ئەبێ شتەکانم زۆر زۆر هەرزان بێ لە ناو بازاڕ زا بۆ نمونە جوملە فرۆشێ لە ناو بازاڕ ئەمەیە بە 3500 ڕاستە ئێمن کە ئێمە بە 500 قابیلم بە 3500 کرێ بێتم و چوار ئەوانەی بخەمە سەر نا بەدڵنیایەوە شتێکی وانە ئەوانە هەیە دەستە خۆش بێ بە هیوای بەردەوامی من هەمیشە دڵخۆشم کە خانمان لە ماڵەکانی خۆشیانە کارەکەن بە هیوای بەردەوامی سەرکەوتن بۆ بەڕێستان ئیشەڵا لە لوتکای ببینم خاتم بەخێراتی سەرچاوان سپاس بۆ تۆ بەڵێ خۆشەویستان بە هیوایین کە هەمووان سوتان لێ وەرگرت بێت تەندروست باش بن ئەچینە لای ناوبرێک و هەمومان نەگەڕێنە لاچان فەرمووین